دیار ئێمە وەک سەرمایەدار حاجی تایلە ورامی لە 26ی پێنجا لەگەڵ دکتۆر محەممەدی خانیە هەڵساین بە ئەعلانکردنی پرۆژەیەک بە چەند قۆناغی ئێمە پرۆژەکە جێبەجێکەین. قۆناغی یەکەممان لە 26ی پێنجا بوو کە ئەعلانکردنی پرۆژەکە بوو. قۆناغی دووەممان پێشوازی بوو لە دوو پاسکی سوار کە لە بە پاسکی لە ئێرانەوە هاتبوون. لێرە پێشوازی گەرممان هەر لە شوازەی پرۆژەکەیە. لە قۆناغی سێمە ئەمڕۆ کە هەستاوین بە سازکردنی کۆڕێک بۆ دکتۆر محەممەدی خانی تێیدا چۆنیەتی بەکارهێنانی پاسکیل بۆ ژینگە چەنە گرنگە ڕوونی دەکاتەوە و قۆناغی چوارەمان دابینکردنی بڕێک لە پاسکیلە لە شوێنەکە دانانیان بۆ ئەوەی هاوڵە ئەو کەسانی کە حەزیان بەکارهێنانی پاسکیلە ڕۆژانە دێن پاسکیل بەکارێن و ئەتوان بهێننەوە شوێنەکەی خۆیان بۆ ئەوەی کە نەبێتە مڵکی هیچ کەس بۆ زۆرترین کەس ئیسفادە لە پاسکیلەکان بکات. با ئەم لووتبەرزیە لاوین ئەو کارە جوانە کە ژینگەیە دەستی پێ بکەین. ئەگەر تا ئێستا نەتانزانیەوە چێژم خەریکم قسەی پاسکیلەکەم. هەشت پێستۆن بەکارهێنان پارەی زۆر ەوێت، لووتبەرزی زۆر ەوێت، دەسەڵاتی زۆر ەوێت، غەڵەتترین شتە بۆ ژینگەی ئەمڕ. بەتایبەت بۆ ناوی شار. بۆ سەردان و شەونشینی بۆ خەستەخانە چوون و سەردانی نەخۆشێک من نایەژم لەم شار بۆ ئەو شار لەم شار بۆ ئەو شار هەشت پێستۆنەکە باشترە چون بە پاسکیل سەختە لە زستانە بڕێ وەلێ لە ناوی شارا بوو وڵاتە سەرکەوتووەکان ئامستەردام کۆپنهاگ لە ئیسکاندیناویەکانە کە ئەڵێن هێمە پاکترین وڵاتی دنیاین بە لێخوڕینی پاسکیل بوو نەسە پاکترین وڵاتی دنیا چون ئەگەر سەیارەیەکی بەسیتی سادە ئامانە هاوەدەسی مامناوەندەکانی کۆمەڵگاوە بیژمێرین لە شارێک وەکی سلێمانیە من وازانم شارێک وەکو سلێمانی لە ڕۆژا 300 تا 400 هزار سەیارە تیایە گەڕی ئەگەر دابنێین هەر سەیارەیەک 5 لیتر بەنزین بسووتێنێ لە ڕۆژێکا تایەوە 400 هزار سەیارەیەکی 5 لیتر بسووتێنن چەند یەکە؟ 400 هزار دەکاتە 2 ملیۆن. 2 ملیۆن لیتر. لە هەر 10 لیتر بەنزین 3 لیتر خۆڵەمێشێکە بەچاو نایبینی مەگەر بکوێتە بەری گڕی گلۆپێک دروستە بێ. 2 ملیۆن کیلۆ خۆڵەمێش دروستە بێت. لەو 2 ملیۆن لیترە تەقریبەن چەند یەک؟ 600 هزار کیلۆ خۆڵەمێش دروستە بێت کە سییەکان لە کارەخا کە دڵ نەخۆشەخا. کە بۆ چارەسەری خەستەخانە ئەبێ دروست بێت کە بۆ چارەسەری ئەبێ پارەی نەخۆشێک خەرج بێت کە بۆ چارەسەری ئەبێت دڵێک تەنگ بێت و ئەگەر چارەسەر نەکرێت بنەماڵەیەک تێک بچێت هەر بەو سەیارانە دروستیەکەین هەناسەیەکە ئەمڕۆ قەرارە بە پاکی هەڵبمژرێت لە خورماڵە ڕەنگە لە ڕۆمادیۆوە هاتوێت بۆیە کەسێکە لە خورماڵە پاسکیل لێخوڕێت هەناسەی پاک بۆ تارانە نێریت چون ژینگە سنووری نییە ئەو بارانە بارێ من نازانم لە کێوە هاتێ بۆیە ئەمڕۆ یونسکۆ لە عالەما ئێژێ سەربەرزیە بۆ مرۆڤایەتی شارێک دەست بکاتە پاسکیل لێخوڕین چون هەوایەکە لەسەر ئەو شارەوە چوە بۆ هەمووی مرۆڤایەتی چوێت بۆیە خورماڵ بەم کارە خزمەت بە هەمووی عالەمەکات شاید کەس نەیزانیوێت خورماڵ چەنێ خزمەتەکات جا بزانن خورماڵ ئائیسا منێژم شارێکی سەربەرزە مانای چییە سەربەرز بوونەکەی شەقامەکەی تماشاکە بزانە زیاتر لە سەیارەکان پاسکیلی تیاوێسیە و ئەمە جێی خۆشحاڵیە دەوڵەمەنەکانی وڵاتەکانمان بچن بە دوای پرۆژەی ژینگەییە بە دوای پرۆژەی پەروەردەییە بە دوای پرۆژەی ئەخلاقیە دەوڵەمەنێک هەڵبسێ بێژێ منی پشتگری پاسکیلەکەم نەزان و ئازانێ کارێ بچووکی کردێ و لێ وەختێ وڵاتە سەرکەوتووەکان تماشاکەی خاڵە سەرکەوتووەکانیانەوە سە ئەبێ ئێوە کوزانە بچنە پشتگری یارمەتی حەمایەتی چون هەر نەبێت لانیکەم سەیارەکان مانەکوژینەوە دووکەڵ نامێنیت قەرەباڵخی خەیابان نامێنێ و ترافیک ترافیک زۆرە بێت تووڕەی زیادە بێت لانیکەم تووڕەی نامێنێت تۆ وەختێکانە قەلەقی سواری پاسکی لەوێکی قەلەقیەکە نامێنێت دڵتەنگی نامێنێت ئەفسوردەگی یا خەمۆکی یەکێ لە چارەسەرەکانی پاسکیلە پاسکیل لێخوڕینە وەرزشکردنە بۆیە کەسێکی وا هەڵساح ئێمە پێویستە یارمەتی بکەین و ئامانجیم کۆڕە بۆ گرتنیەوەیە ئەمە تەوعیە بکرێت ئەم ژیرێ بچواتە ناوی هەمووی ماڵەکان
و لهنگاوی چوار ما کبری پاسکیل تیرین دل منو آپیو لور رج احمد ظلمه دای بنین کسی که واره به طاقت تکی دزگیرانی آشوات در تکی خوی آروات در تکی دو برادری آروات در حز اکا پیاسه کرد پاسکیل اگلوی ورگری و بچوات دوری بداو بیره تی بیناتو جگ که خوی با کسی دو نکو کسی پاسکیلی نکو خدمت گزاری کی گشتی بیت ورده ورده با کلتوری بکنم چته تا وایله بیت اذاعه کان رادیو کان رسانه کان میدیا کان بین لیره وری گرنو بیونه اولاد کان با امش پیشنگوین پیشنگوین ل کلتوری کا که اگر نو بنو دا تا دا هاتوی نادیارش بروات سربر زوین پیو چته کی جوان من خسته صبر چای خلق هر ریو رسمی غلطه او اویت ریو رسمو خلق بچاولی کری کنو درون درستی جانی تندرستی خلقی پیل نوابن با نمونه اکی ساده تقه کردنی سری نوروز که درسته نزانم لیره یا نه لولاتی اما چوار پینج روش لو برتکاو لالا لره خواه مکن همو سالک سی چل کجراو سی ست چوار ست کس بریندارو چاو دراتو من لیره نهی دبا بی که نپسکیل سال صدان کس شکره نی کجید صدان کس زختی بیت خوارد صدان کس تندرستی زیاد بیت صدان خموکی نمیند هزاران ساعت ترافیک من لمل بیتو هزاران اجل جنگ سراحت یک لدس امرو ور بگرید که غلط هم چطه اگر اما بچینه نوی کاری کو اما بیا کاری بکن تمن هر توابو نباب زنن من هر اوم نالم کاتی خوی پاسکیلم لخوریه استابو مسا پیر پیاره.